سلۆ جەماعەت بەخێر بێنەوە بۆ ڤیدیۆکی تر لە channel ەکەم لە channel ی مەبەست کینگ بە ڤیدیۆکی ترەم زارە باسی چەند فێڵێک دەکەین کە لە ناو PUBG دا هەن و دەتوانیت وا لێ بکات ببی بە براوە و تا کۆتایی یەکەم بیت و ئەو فێڵانەش وا لێ دەکات ببی بە یاریزانێکی باش و pro. بۆیە پێش ئەوەی دەست پێ بکەین لایکی ڤیدیۆکە بکە و subscribe ی کەناڵەکەمان بکە ئەگەر بینەرێکی تازەی و پێش بچینە ناو ڤیدیۆکەش هیوادارم subscribe ی ئەو کەناڵە بکە کە لینکێم description داناوە بۆ ئەو کەسانی کە حەزیان لە بواری gaming و بواری gamer و ئەو شتانەیە باسی یاریەکان دەکات و YouTuber ێکی زۆر بەتوانایە هیوادارم subscribe بکەن و بڵێن لەلایەن مەبەست کینگ بۆ هاتون و ئێستاش چەند ڤیدیۆکتان پێشان دەدەم. ژیرتان لەگەڵە لە channel ی یوتیوبی ژیر زیاد ئەوڕۆ دەمەوێت لە یەکەم vlog ی فەرمی خۆم لە channel ەکەم دەمەوێت دەست بە باسکردنی ئەو یاریانە بکەم کە لە 2019 بڵاو دەکرێنەوە یاخود حەز دەکەین لە 2019 بڵاو دەکرێنەوە چونکە لەوانەیە نەزانین هەموویان لە 2019 بڵاو دەکرێنەوە یان نا. یاریەکە بە شێوەی episode بڵاو دەکرێتەوە، بڕیارە وەکو وەرزی سێیەمی زنجیرەکە episode episode بۆ یاریەکە بڵاو بکرێتەوە. The Grand Tour Game بۆ PlayStation 4 و Xbox One بەردەست دەبێت. بیرتان نەچێت subscribe کەناڵەکە بکەن با ئێستاش بچینە ناو ڤیدیۆکە. Maybe. یەکەم، دەتوانیت بە هەر ئامێرێک لە ناو یاریەکەی PUBG ئەتوانی بەلەمەکەت بخەیتە ناو ئاواکە کە گیر بوو لەسەر لمەکە مەش بە هەموو ئامێرەکانی ناو PUBG ئەکرێت وەکو سیارە و ماتۆڕ. دووەم، دەتوانیت لە کاتی خێرا ڕۆیشتن لە ناو بەلەم باز بدەیت بەبێ هیچ خوێنەکە لێ بڕوات. سێم، ئەگە دوژمن هاتە پێشت و تۆ هیچ چەکێکت پێ نەبوو ئەوا باز دۆ بۆکسێک باوێ خوێنێکی زۆرتری لێ دەبات لەوەی بۆکسێکی ئاسایی باویت. چوارەم، هەموو کات چاو لەسەر سێبەرەکان بێت بۆ ئەوەی دوژمن بدۆزیتەوە کە چاوەڕێتە بتکوژێت تۆش ئەتوانی لە ڕێوە بیدۆزیتەوە و بیکوژیت. پێنجەم، هەرگیز نەجوڵێی لە کاتی تەقاندنی چەکی drop، ئەوا گولەکە ناچێتە ئاسمانەوە و ئەوا drop یش وەرناگریت. شەشەم، لە یاری PUBG تاوە گرنگێکی زۆری هەیە دەتوانێت بپارێزێت لەو گولانی کە لە دواوە دێت یاخود لە پێشەوە دێت کاتێک بەدەستەوەیە و لە کاتی ڕاکردنیش دەتوانیت چەند گولەیەک بگەڕێنیتەوە کە لە بەرامبەردا بۆت دێت. حەفتەم، لە هەندێک کاتدا تۆ قومبەلەت پێ نییە و ئەوە باشتر وایە smoke بەکاربێنی بۆ ترساندنی دوژمنەکە بەڵێ ئەمە مەحاڵ نییە چونکە قومبەلە و smoke لە کاتی هاویشتنیدا ئەوە یەک دەنگ دەردەکەن. هەشتەم، تۆ دەتوانیت لە قومبەلە خۆت بپارێزیت ئەگەر هاتوو بەربەستێک لە پێشت بوو یاخود دیوارێک. و ئەو فێڵەش بەرامبەر داریش دەبێت. نۆیەم، لە کاتی یاری لە کۆتا بازنەی zone تۆ وا باشترە نەچیت هجوم کەیت و لە شوێنی خۆت بە خێرایەکی زۆر خوێن پڕکەیتەوە تا ئەو کاتەی خوێنی دوژمنەکە نامێنێت و تۆ ئەبیت بە براوەی یەکەم. دەیەم و کۆتایی هەیە ئەمەیان بۆ خۆشیە دەتوانیت تۆ بە چەکی drop بتوانیت teammate ەکەی خۆت بفڕێنیت بۆ ماوەیەکی کورت واتە teammate ەکەت بۆ ماوەیەک ئەتوانێت بفڕێت. هاتینە کۆتای ڤیدیۆکە و هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت ئەگەر دەتەوێت بەشی دووەمی فێڵەکانی PUBG ببینیت ئەوا لایکی ئەم ڤیدیۆ بکە وە share ی بکە بۆ هاوڕێکانت و ئەگەر بینەرێکی تازەی subscribe مان بکە و subscribe ی کەناڵی description ی بکە کە دامنابوو تا ڤیدیۆکی تر هەر شاد و بەختەوەر بن و و خواتان لەگەڵ.